بەڕوونی دیاری بکە. هاوکات حزب و لایەنە سیاسەکانی کەرکووک چەند خاڵ و پێشنیارێک سەبارەت بە ناوچدا بڕنداوەکان ئامادە دەکەن و بڕیاری ڕادەستی لیژنەی ئامادەکردنی دەستوری بکەن. لە کۆبوونەوەیەکیدا لیژنەی ئامادەکردنی دەستوری هەرێمی کوردستان سنووری جگرافیای هەرێمی کوردستانی لە مادەی پێنجەمی پرەنسیپەکانی دەستور جێگیر کرد و بڕیاریدا کەرکووک و ناوچە دابڕێنراوەکان وەک ناوچەی دانەبڕاوی باشووری کوردستان مامەڵەیان لەگەڵدا بکرێت. ڕۆژنامە نووسانی کەرکووکیش ڕایدەگەێنن پێویستە لە دەستوری نوێدا مامەڵەکردن لەگەڵ کەرکووک و ناوچە دابڕێنراوەکاندا هاوشێوەی پارێزگاکانی هەرێم بێت. هاوکات بە پێویستی دەزانن کە لیژنەی ئامادەکردنی دەستور بەڕوونی سنووری باشووری کوردستان دیاری بکات. کەرکووک ژۆکو بەشێک لە هەرێمی کوردستان تەعاملکردن لەگەڵ کەرکووکۆک و هەولێر و دهۆک و سلێمانی ئەمە خۆی کارێکە هەم ئەرکشی ئەخلاقی و نەتەوەیەوە هەمیش بەڕاستی کەرکوچەکان پێش ئێستا پەیامیان گەیاند بۆ هەرێمی کوردستان کە دەبێت بەڕاستی کەرکووک وەکو پرۆژە دەستورەکەی ڕابردوو کە چارەنووسی کەرکووک و ناوچە دابڕاوەکانی بەستبووە بە جێبەجێکردنی مادەی 130 لەمە خۆی بەڕاستی کارێک بوو دەبوایان نەکرێت لە پرۆژەکەی پێشترە ئەمە تێپەڕی بەسەران بەڵام ئەگەر جێکردنەوەی کەرکووک لە چوارچێوەی جوگرافیای هەرێمی کوردستانە و یەکلاییکردنەوەی سنووری کوردستان لە چوارچێوەی دەستوری هەرێمی کوردستانە کارێکی باشە. بەڕای من لیژنەی نووسینەوەی دەستوری ئامادەکردنی دەستور بە هیچ جۆرێک نابێت لە دەستوری هەرێمی کوردستانە ناوی ناوچە دابڕاوەکانی دەرەوەی هەرێمی خود مادەی 140 بێنێ، بەڵکو پێویستە چارەسەری سنووری باشووری کوردستان بکا. پێم وایە پێویستە سنوورێکی دیاریکراو هەبێت لە دەستوردا ئاماژەی بەڕوونی بۆ بکرێت و بووترێت ئەم سنوورە سنووری باشووری کوردستان بریتیە لەم سنوورە کە لە داهاتوو دامە دەبێتە سنووری دەوڵەتی کوردستان یان کۆماری کوردستان. دوو ئەندامی وەفدی حزب و لایەنە سیاسیە کوردستانیەکانیش لە کەرکووک ڕایدەگەێنن. لە دوو کۆبوونەوەی هاوبەشیاندا کۆمەڵێک خاڵ و پێشنیاریان سەبارەت بە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان لە دەستوری نوێی هەرێمدا گەڵاڵە کردووە و بڕیارە سبەی پێشکەش بە لیژنەی ئامادەکردنی دەستوری بکەن لە شاری هەولێر. ئێمە بۆ خۆمان لەگەڵ هەموو حزب و لایەنە سیاسیەکانی شاری کەرکووک کۆبنەوەمان کرد، دوو کۆبنەوەمان کرد، گەیشتمانە ڕێککەوتنی کۆمەڵی خاڵ و پێشنیارمان هەیە بۆ لیژنە 21 کەسەکەی نووسینەوەی دەستور. ئەو خاڵانەیە ما لەم ڕەنگە بەیانی سەردانیە هەولێر بکەین. ئێمە وەکو حیزبە کوردستانیەکان پێشنیاری ئەوەمان کرد لە ناو دەستوردا مافی ناوچە دابڕاوەکان یان ناوچە کوردستانیەکان کە جیابوونەتەوە لە هەرێمی کوردستانیان جیاکراونەتەوە لە هەرێمی کوردستانە بچەسپێندرێ و کەرکووک بە پارێزگایەك وەک پارێزگاکانی هەولێر و سلێمانی و دهۆک و هەڵەبجە ئەژمار بکرێ و میزانی بۆ دابندرێ و هەرێمی کوردستان بە پێی دەستور خۆی بکا بە خاوەنی شاری کەرکووک و ناوچە دابڕاوەکان بە گشتی و لە هەمان کاتە مافی پێکهاتەکان کە زۆر گرنگە لە ناوچە کوردستانیەکانە لە دەستورا جێگای بکرێتەوە. لە ئێستادا تەواوی چین و توێژەکانی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی هەرێمی کوردستان دەخوازن لیژنەی ئامادەکردنی دەستور بەڕوونی سنوورێکی دیاریکراو لە دەستوردا دیاری بکا و سنووری باشووری کوردستان یەکلایی بکاتەوە تاوەکو لە داهاتوودا بووترێ ئەمە سنووری دەوڵەتی کوردستانە. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک. سلاحەدین دەمرتە شەوەستەرۆیەکی پارتی دیموکراتی گەلان هەدەپە ڕایگەیاندا عەش پەیوەندی بۆ تەقینەوە هەیە کە